دەم باش تەماشاوانێن گەلێک هێژا، جەژنا نەورۆزێ سەرساڵە کوردان، جەژنا نەتەوەیی و نیشتیمانیە گەلێ کورد لە هەر چار پارچەێن کوردستانێ bi تەڤاهی پیرۆز be. هێڤیدارین di nava vê cejnê de îro hemû kes bi xêr û xweşî cejnê biborînin û em xembarîn jî li hember wan kesên ku Kurd in bi helketina cejna Newrozê gêran ahengên Newrozê li parçeyên din yên Kurdistanê rastî êşkencedana polîsan û rastî rêgiriyan bûy ku nema karîne wekû pêwîst cejna neteweyê ya xwe biborînin. Herwiha ew kesên ku canê xwe jî ji dest day ciyê wan bi hej be. Bi vê rojê jî kî bi tewerê me bi nav û nîşanên Newroz û dîd û nerînên ciya anku yê cuda bo pirsa dewletbûna Kurdan anku dirûstbûna dewleta Kurdî ku di vir û li wir gelek caran bi taybetî di niha de li ji aliyê serkirdên siyasiyên Kurdan ew yek tête guhdarîkirin ku Kurd wê pêwîst e Kurdistan bibe dewleteke serbixwe anku dewleta Kurdî bê ragihandin. Her yekê ji wan jî nerînên cuda heye. Beriya çandê çendîn caran Mesûd Barzanî Serokê Herêma Kurdistanê di daxuyaniyên xwe yê cuda cuda de ragihandiye ku mafekê rewayê gelê Kurd e ku dewleta xwedî dewletê xwe be. Her wiha li kongirê duwem kongirê lawên her çar parçeyên Kurdistanê jî Barzanî gotî ku mizgîniyek birêve ye. Xelkî jî wesa hizir kir ku ev mizgîniye ragihana dewleta Kurdî ye. Kosrat Resûl Elî jî di çavpêkeftineke rojnamevanî de duh ragihand ku eger bi min bît wê îro dewleta Kurdî rabigihînim ji ber ku wekû ew dibêje rewşa eqlîmî, navçeyî û navxweyî ya guncaye bo dewleta Kurdî ku bête ragihandin. Îro jî Navşêra Mistefa Rêkxerê Giştî yê Tevgera Goran gotî ku yekê ji armancên me dewleta Kurdî ye lê pêwîst e beriya hemî tişta deverên qutbûyî vegerine ser Herêma Kurdistanê. Her wiha tekez li ser hendê kir ku ev e avahiyekê mezin e dewleta Kurdî pêwîst e stûnên wî li ser erdî bêne çespandin. Her wiha di peywendiyekê bi me re yekê serkirdên PKK'ê jî ragihand ku li cem me jî tiştê herî giring ew e Kongreyê Netewî yê Kurdan bihête girêdan di nava vî kongreyê de Kurd hemû xwedî statuyekê hevbeş be, xwedî stratîcekê hevbeş be, hêzên Kurdan, hêzên şoreşgerên Kurdan hem hêza pêşmerge wekî wî gotî hem gerîla jî yek bigire di çarçovê hêzeke nîzamî de û Kurd xwedî diplomasiyetekê serketî bin Ji bo ku rewşa hejî be û bêguman di niha jî de behsê hindê tête kirin ku dîzayna Rojhilata Navîn ser rûşnî guhertin lê têde bête kirin, pêwîst e Kurd vê derfetê ji dest nede û rewşê gelê guncayê ev e bi rê ve ye Başûr Rojavayê Kurdistanê jî çi nemaye li gor çavdêran ew jî dê rizgar bihête pal Başûrê Kurdistanê gelo ev daxuaniyên Kurdan daxuaniyên serkirdên siyasiyên Kurdan heya çendê wê morala gel bilind bike. نەورۆز و دیدە جیاوازەکانی دروستبوونی دەوڵەتی کوردی بەڕێزان لێرە و لەوێ زۆر جار جێمان لێ بێ کە سەرکردە سیاسەکانی کورد باس لەوەکەن کە دەوڵەتی کوردی دروستە بێ. یەکەم پەیوەندیشمان لەسەر ئەم بابەتە فەرمان لە شاری سلێمانی. کاک فەرمان فەرموو. کاک گیان کاتە باش. هەموو کاتێکت. دەستخۆشی ئەو بەرنامە جوانە لێکەم. گەلێک سوپاس. پیرۆزبایی جەژنی نەورۆز لە تۆی گوڵ و سەرجەم کارمەندانی NRT دەکەم. زۆر سوپاس لە خوشت پیرۆز بێ. زۆر سوپاس. پیرۆزبایی لە سەرکردەی گەلی کورد دەکەم بەڕێز و خۆشەویست کاک نەوشیروان و بەڕاستی پشتگیری گوتە بەنرخەکانی ئەمڕۆی دەکەم کە بڵاوی کردەوە. بەڕاستی دەوڵەتی کوردی پێویستی بە بناغەدانانێ، پێویستی بەوە هەیە پێش وەختە بەرنامەی بۆ دابڕێژێ. دوێنێ کاک نەوشیروان وتی بە زمان ناگرێ. هەموو کەس دەتوانێ بڵێ دەوڵەتی کوردی سەربەخۆیە، بەڵام قسەکانی دکتۆر بەرهەمان بیر بێتەوە کە ئەڵێ کردار شەرت ئەبێ کردار شەرت بێت لە دەوڵەتی کوردیە و نەورۆزی ئەمساڵیش دەبێ تەوەرەکە بگۆڕم نەورۆزی ئەمساڵ نەورۆزێکی پڕ شکۆش ئیشەڵا بۆ هەموو کورد لە خۆشییا بێت و پیرۆز. بەڵێ هێمن لە شاری هەولێرەوە کاک هێمن جەژنی پیرۆز بێ و فەرموو. بەڵێ زۆر سپاس. وەڵا بەڕاستی دەوڵەتی کوردی شتێکە کە هەموو کەسێک حەزی لێیە، بەڵام ئەوەی کە سەرکردەکانی کورد بە تایبەتی پارتی یەکێتی باسی دەکەن شتێکە کە تەنها بۆ وروژاندنی خەڵکە، بۆ ئەوەی کە خەڵک لەبیر بچێتەوە چاکسازی و مەسەلەی ئەو بە مەسەلەی نەتەوەیەتی شتە گرینگەکان لەبیر بچێتن، ئەگەر نا هەموو کەسێک حەزی لێیە. بەڵام پارتی یەکێتی ئێستا شتی تریان کردووە، ئەوەتا لەگەڵ عێراقی پارتی خەریکە کۆمەڵێک شت باس دەکات کە ڕێککەوتنە ستراتیژی دەکات، لە کاتێکدا هاوپەیمانی کوردستان یەک حزب نییە لە عێراق، ئێوە بە هەمان شێوە یەکێتیش بە هەمان شێوە لەگەڵ حزبە ئیسلامیە شیعەکان نزیک دەبێتەوە. بۆیە من پێم وایە مەسەلەی دەوڵەتی کوردی شتێکە کە لە ئەمڕۆدا هیچ بەردەستە نییە، شتێکی مەعنەوی نییە. بەداخەوە کاک هێمن هیوادارین دووبارە سەرنجی خۆی پەیوەندی بکا سەرنجی خۆی تەواو بکا. ساڵح لە هەریرەوە کاک ساڵح فەرموو. دەمێتە باش گیان. هەموو دەمێنتە باشتر. باشی گیان. ئەز باشم. نەورۆز لە پیرۆز بکەم. تەڤای کارمەندێ NRT پیرۆز بکەم. گەلی سوپاس لە تەڤایە گەل پیرۆز بە. کەرم کە. مەمنون. بە هەر کەس دەوڵەتە کوردی تەوەرێ ئیرۆ تەوەرێکی گەلێک جێ خۆدە. بۆ دەوڵەتە کوردی ئیرۆ خەباتە کوردە زۆر زۆر خەباتە کۆمێژە. کردێ پێویستە دەوڵەتە کوردی هەر زوو ئاوڕ بێتە کردن باشترە لە سبەی چەند هەندی بێتە تاخیر کردن باوەڕ کە میلەتی کورد گەلەک گەلەک نەهامەتی و دەردەسەری دیتێ ئەگەر چەند تاخیر کە هەندی دیکە دەبینن مە پێخۆشە هەندی زوو بێتە کردن هە باشترە. بەلێ ئەحمەد لە زاخۆ کاک ئەحمەد کەرم کە. ئەلۆ ئێوار باش. باشتر بووتە؟ دەست خۆشیل بەڕۆم جێتا دکەم برای من. گەلێک سوپاس. نەڤروز ئەڤ ساڵە جیهانێ هەمیێ پیرۆز کم هەر کوردێ ل عەردەکی هەر چار پارچە و سەبارەت دەولەتا کوردی ئیشەڵا دێ کورد گەن حەقێ خوە دێ بن دەولەت ئەم هەمی دەستێت خوە بکین یەک داو ئێک دەنگ بین و و دەولەتا کوردی چێکین. بەڵێ سابر کەلهۆری سابر کەلهۆری لە بەغداوە کاک سابر فەرموو. ئەم کاتە و باش و هەموو کاتێک و باش و دەستخۆشی ئەو بەرنامە جوانانە لێکەم و جەژنی نەورۆزیش لە خۆت و لە ستافەکە و هەموو کارمەندانی NRT یەکەم و جەژنی پیرۆز لە هەر چوار پارچەی کوردستان پیرۆز لە سەرتاسەری کوردستان یانی من کە ئەڵێم چوار پارچەکە وەکو جەرگم چوار پارچە بوو بێ وایە. بەڵێ لە خۆشت پیرۆز بێ کاک سابیر فەرموو. بە قوربانت بم ئەڵێ بەڕویەکم لە ئامەد هەڵگرت بەڕویەکم لە ئامەد هەڵگرت لەگەڵ بەڕووی لوڕستانا یەک بەڕووە سەیری ڕووبارەکانەکەم هەر هەمووی بە خوێن پڕ بووە ئەمە هەمووی کوردی من بووە بە دەستی دوژمن قڕ بووە بێگانە خاوەن ماڵە و خاوەن ماڵیش قەلپڕ بووە دایکی شەهیدانە بینم هەناسەیان پڕ گڕ بووە خۆ ئەم کوردە نەزۆک نەبووە خاوەن ملیۆنەها کوڕ بووە بە دەستی دوژمنانی کورد سەرەوخواری ناو گۆڕ بووە ئەیکەمەوە بە یەک پارچە کاسەی ناهەقی پڕ بووە دەنگی نەوشیروان دێتە گوێم دیسان لە باخی دادەوە ساقی کەیخەسرەو ئەگەڕێن هەر یەک بە جۆرێ بادەوە کوردان زەماوەند سازەکەن بەو پڕی دڵی شادەوە پەروێز وا لەشکر سازەکا بە لۆلۆ و بۆت و مادەوە جارێکە کورد ناخەڵەتێ بە زمانی لووسی سادەوە هاتە ناو کۆڕی گفتوگۆ ئەنفال دێنێتە یادەوە هەزارانی شەهید کران لە سار شۆستە و سەر جادەوە واز لە خاکی خۆی ناهێنێ سەد جار ڕەوکا بە پیادەوە و من هیوادارم هیوادارم کورد هەوڵی ئەوە بدات کەوا خاوەنی خاکێکە هەر لە لوڕستان و چوارماڵی بەختیاری و دووئاوانەوە کە پێیەڵێن عەبەدان خاکێکە ئاسیا چێتەوە ئەزمیر و ڤێرێ کە دەربەدر کراوە لە کتێبەکەی زەینەفونا باسی کورد و ئەرمەن ئەکات نە باسی تورک ئەکات نە باسی عەرەب ئەکات نە باسی کەس ئەکات لەم خاکەیا و دوای ئەوە ئێمە حەز ئەکەم هەوڵ بدەین بۆنە نەتەوەکانی کورد، ژیاننامەی کورد، کۆزاڕەتی کورد، ئەمانەی زنوو کەینەوانە کە ئێمە چی بوون و بۆ وامان لێکرا، هۆیەکان چی بوون، ئێمە تازە هەوڵەدەین خەڵک بە حیزب بوونەکەین بچووکێکەینەوە، ئهمای کورد، گەلی کورد گەلێ گەلێ لە گەلەکانی تر گەورەترە لەبەر ئەوەی خوای گەورە ئەفەرموێ یا ربی تنزلنی فی منزل مبارکە لقد نزلنا فی منزل مبارکە استوی علی جبل الجود ئەمە ئایەتی قورعانە ئێمە بە زەڕەی نێرە کەر باوەڕمانە بە بانگی محەمەو باوەڕمان نیە بابە ئێمە باوکی بەها باب ئیلۆین بەهای باوکە خودایەکانین پیر لۆمان کە پێڵێن پەرلەمان ئێمە دامانمەزراند 2000 ساڵ پێشی زاینی 99 پیری هەورامان دایانمەزراند کاکە گیان داوای لێبوردنەکەم نەورۆز پیرۆز نەورۆز قۆز و ناوچەی دوژمنیش بدە بە تەپ و تۆز. زۆر سوپاس کاک سابیر کەلهۆری بۆ هەموو هەموو جارێک بە ئەو قسە جوانانە ئەو شیعرە پوختە زۆر زۆر پر لە هەست و پر لە ماناکانی جەنابت زۆر سوپاس دووبارە بۆ پەیوەندیەکەت و جەژنیشت دووبارە پیرۆز بێ داستان لە کەرکوکەوە داستان خان فەرموو. لە کەرکوکی خوێناوی لە کەرکوکی دڵی کوردستانەوە تا کەناڵە خۆشەویستەکەمان گوڵبارانتان ئەکەم. سوپاس. پیرۆزبایی جەژنی نەورۆزە هەموو گەلی کورد دەکەم و لە هەر شوێنێک و لە هەر جێگایەکن و وە پیرۆزبایی لە هەموو ستافی بەرنامەی مایکی خەڵکەکەم بۆ ئەم بەرنامە جوانە و. وەڵا پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەردوو سەرۆک بارزانی و مام جەلال ئەکەم و هیوادارم دەوڵەتی کوردی بە زووترین کات ڕابگەیەنێت و نەکو هەر بە قسە بێ هەر ئەبێ بە ڕەفتار بێت و وەکو بەڕێز کۆسرەت وتوێتی ئەبێ بە زوو ئەگەر بە دەست من بێ هەر ئێستا ڕایەگەیەنم و بۆ بۆ هاوڵاتیانی شاری کەرکوکیش کە دوو بۆنەی مەزنە یەکەمیان تاجی ڕاپەڕین و و دووەمیشیان جەژنی نەورۆز و پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم و بەتایبەتی هی شاری کەرکوک و ئێوارەیەکی شاد بۆ ئێوە. زۆر سوپاس داستان خان لە کەرکوکەوە. بەلێ بەڕێزان بێگومان لە یادی نەورۆز یادی نەورۆز شەوی نەورۆز لە ساڵی 1991 لە کاتی ڕاپەرینی خەلکی کوردستاندا لە کەرکوک ئازادکردنی کەرکوک هەڤدەم بوو لە گەل ئاگری نەورۆز کە بێگومان هەر بە هەمان یادی نەورۆزەوە و یادی ئازادکردنی کەرکوکی کوردانە. جەمال زەڕایان کاک جەمال فەرموو. مرحبا سەیدا باشی؟ زۆر سپاس. سپاس جەژنی نەورۆز لە هەموو کە هەموو تاکی کورد پیرۆز بێ و بە تایبەتی شاری کەرکوکی خۆش. سپاس فەرموو. سەیدا وەڵا من ڕەخنەیەکم هەیە لە کەناڵەکانی ئێوە و کەناڵەکانی ئۆپۆزیسیۆن ئەگەر مەجال هەبێ بڵێ. بەڵێ بەڵێ گەر توزێک متواضعتر قسە بکەی فەرموو بەڵێ. بەڵێ سەیدا ئەمڕۆ جەژنی نەورۆزە بەڵام ئێوە لە کەناڵەکانی بەڕێزتان و ئۆپۆزسیۆن نەبینرا ئەو ئەو بەرنامە ڕاستەوخۆانەی کە لە شارەکان هاتێ ئێوە پەخشی کەن بۆ گەلی کوردستان. بەلێ کاک جەمال بێگومان ئێمەش کوردین و پابندین بە بوونە نەتەوەی نیشتیمانیەکانی گەلی کوردەوە و ئەوە من فەرمو بە جلی کوردیەوە و بەم بوونەوە لە خزمەتیەوەدام بێگومان ئێمەش راپۆرت و بەدواداچوونی سەحەفی بەردەوامی خۆمان هەیە لەسەر ئەم بابەتە سوپاس بۆ پەیوەندەکەت عمر لە قەڵادزێ کاک عمر فەرموو. ئێوارەتان باش. باشتر بۆ بەڕێزتان. ئەو جلە کوردیانەت پیرۆز بێ. زۆر سوپاس. وەڵا سەرەتا حەز دەکەم ئیشارەتێک بە شارەکەی پیرەمێرد دەم کە پێی دەڵێ پێیناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین. هەتا ئەو ساڵ ئەو بە قەناعەتی من ئەو شعرە لە جگای خۆیدا بوو قەت شەهید گریانی نەویستوە. بەڵام بەداخەوە لە دوای وتەکەی جەنابی مام جەلال کە دەڵێ نەمتوانی بەسەر گەندەڵیدا زاڵ بم خەبات و خوێنی شەهیدان بوو بە گەندەڵی خەبات و خوێنی شەهیدان بوو بەوەی بوو بە کوتلە کوتلە بازی و شار شارێن و حیزب حیزبێنی کە زانیمان خوێنی شەهیدە برادەرەکانمان بوو بە فیڕۆ بۆیە لە ئێستاوە هەقە بۆ شەهیدان بگریەین. نەورۆز پیرۆز بێ لەوانەی کە بە ڕاستی دڵسۆزی کوردن. نەورۆز پیرۆز بێ لە هەموو کوردێک لە هەر شوێنێک کە بە تایبەتی ئەو کەرکوکیانەی کە خەونیان بە ئازادیەوە دەدی کە بەداخەوە ئازادیەکەی ئەوانیش خەریکە لە مابەینی حیزب حیزبێنەودا و لە مابەینی ئەوەدا دەبێتە لە باتی ئەوەی شارێکی نەتەوەیی بێ دەکرێتە شارێکی چەند حیزبی. جارێکی کە نەورۆز پیرۆز بێ لە کەرکوک، لە سلێمانی، لە دهۆک، لە هەر چوارچەی لە هەر چوار پارچەی کوردستان، لەو پێشمەرگە قارەمانانەی پەکەکە کە ئێستا لە چیا سەربەرزەکانی قەندیلەوە بەرامبەر دوژمنانی گەل و نیشتیمان وەستاون و سوپاستان دەکەم. سوپاس بۆ بەرێزتان. هێرش لە کەلارەوە کاک هێرش فەرموو. بەڵێ ئێوارەتان باش. باشتر بۆ بەڕێزتان. بەڵێ دەست خۆشیتان لێ دەکەین بۆ ئەو بەرنامە جوانەی بەڕاستی بەرنامەیەکی زۆر جوانتان داناوە بۆ ئەم ڕۆژی نەورۆز. بەڵێ فەرموو. بەڵێ من ئەمەوێ ئەوە ڕابگەیەنم سەرەتا دەستخۆشی لە بەڕێز کاک نەوشیروان مستەفا دەکەین بۆ بۆ ئەو وتە بەنرخانەی کە ئیمڕۆ ئیمڕۆ ڕایگەیاند بۆ بەڵێ. بەڵێ کاک هێرش بەداخەوە کوڤان لە سۆران قەزا سۆران کاک کوڤان کەرم کە. ئەوکاتەتان باش سیدا. هەموو کاتێکت. سەرەتا ئەمەوێ لە لە ڕێی کەناڵەکانی ئێوە جەژنی پیرۆز لە گشت خەڵکی کوردستان لە هەر چوار پارچەی کوردستان بکەم و جەژنی پیرۆز لە ئێوەش خۆشەویست بکەم. سوپاس زۆر سوپاس. بەڵێ بەڕاست سەبارەت بە تەوەرەکەتان بەڕاستی ئەمە خەونی میللەتی کوردە نەک لە ئێستاوە خەونی هەر لە مێژینەیە کە کورد هەمیشە خەونی بەوە دیتووە کە دەوڵەتی کوردی ببیندرێت و بێگومان هەموو کەسێکیش پێی خۆشە کە باوک و داکێکی هەبێت یعنی ئێمەش پێمان خۆشە کە دەوڵەتی خۆمان هەبێت خاوەن ئەزموون و خاوەن وێستگەی خۆمان بێت. بێگومان بارودۆخ چەندە لەباریش نەبێت، بەڵام ئێمە زەروورە لەو دۆخەدا دەوڵەتێکی کوردیمان هەبێت بەوەی بتوانین و زۆربەی میللەتانیش لە ئێمە لە زۆربەی میللەتانیش باشتر بووینە و باشتریشین بۆ ئەوەی کە دەرفەت بڕەخسێ بۆ ڕاگەیاندنی دەوڵەتی کوردیدا. بەڵێ سەنگەر لە هەولێرەوە کاک سەنگەر فەرموو. ئەلو. بەڵێ. ئێوارە باش. باشتر بۆ تۆ. بە بۆنەی جەژنی نەورۆزەوە پیرۆزبایی لە تەلەڤیزیۆنە سەربەرزەکەتان دەکەم. زۆر سوپاس. و پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم لە هەر کوێیەکی دنیا بن. بە نسبەت پەیام لە بۆ دەوڵەتی کوردی من باسی وتەی هیچ سەرکردەکان ناکەم بەڵام ئەوە بۆچوونێکی خۆمە. هەموومان حەز دەکەین دەوڵەتی کوردی هەبێ، بەڵام دەوڵەتی کوردی پێویستی بە ژێرخانێکی ئابووری پتەو هەیە. ئەمە چوارپارچەمان دوژمنە. ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان سنوورەکانمان لێ دابخرێن. گەلی کورد تووشی قەیرانێکی زۆر بی لە باشووری کوردستان. ئینجا باشترین چارەسەر ئەوەیە ژێرخانی ئابووری خۆمان پتەو بکەین، ماڵی خۆمان یەک بخەین، هەموو ئەحزابە سیاسییەکان یەکدەنگ بن لە هەڵوێستە نەتەوەیی و سیاسییەکان. بەڵێ کاک سەنگەر گەلێک سوپاس. بارزان لە کەڵەکچی. کاک بارزان فەرموو. جەژنت پیرۆز بێ. جەژنی تۆش پیرۆز بێ. جەژنە پیرۆزی لە هەر چوار پارچەی کوردستان دەکەم بە تایبەت. بەداخەوە. تاهیر ئانکو تاهر وەکو ئەم بەهدینیت بێژی نیە لە باژارێ دهۆکێ کاک تاهر کەرەم کە. سەرەتا لە کوردانت پیرۆز بی. گەلەک سوپاس. جێژنە پیرۆزە لەم تاکێکی کورد دەکەم. ئەمە وەکو پێشمەرگە خینی خۆمان فدا دەکەین بۆ ئەو ڕۆژەی بەدیهینانی مافەکانی کورد و لە ئێستاوە پێشگیری لە سەرکردەکانمان دەکەین کە بەڕاستی لە ئێستاوە حکومەتی کوردی ڕابگەینن. بەڵێ. و هەوە پیرۆزبای لەم هێزی پێشمەرگەش دەکەم، ئەو پێشمەرگە گیانە فیداییەکانی خۆیان بە قوربانی کورد و کوردستان کرد و سەری ڕێز و نوازش بۆ بنەماڵەی شەهیدان دادەنوێنم. بەڵێ گەلێک سوپاس کاک تاهر لە باژارێ دۆکێ بەلێ تەماشەوانە نێژا سەر ساڵە کوردانە ئیرۆ ساڵە ئەنکۆ سەر ساڵە 2712 یا کوردیە ئەنکۆ جەژنا نەورۆزەیە و تەوەرێ مە ژی وەکۆ هین دبینن bi nav û nîşanên Newroz û dîd û nerînên bûçûnên ciyawaz li hember dirûstbûna dewleta Kurdî. Heya niha gelek gelek demeke aliyên siyasiyên cudayên Kurdan behsê hin dikin ku pêwîste konferansê neteweyî yê Kurdan bihête girêdan. Kurd di nava di çarçova vî konferansê de xwedî statû, xwedî stratîcekê hevbeşê netewatî be, xwedî rêrewekê taybet be. Ew jî bikaribe wekû neteweyek li Rojhilata Navîn ku serûşnê ev ev Rojhilata Navîne dihête dîzaynkirin, hint welat bêguman serhaldan tê de dirûst bûne. Behsê hindê jî tête kirin, gelek caran çavdêr behsê hindê jî tête kirin ku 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 pêwîst e bihara Kurdan jî kebe. Ku bêguman bihara Kurdan berî her bihar, berî bihara Erebî dest pê kiribû. Sala 1991 an demê Kurd li hember dirindatîtirîn rijêm raperîn û serhaldan kirîn û Başûrê Kurdistanê rizgar kirîn. Îro jî li Bakurê Kurdistanê xebata Kurdan ya siyasî û şoreşgerî berdewam e. Li Rojavayê Kurdistanê, li Rojhelatê Kurdistanê gelo çi bête kirin ku Kurd vî konferansê neteweyî girêdin bo heya niha natiye girêdan? Bawkî Mîlan li Kerkûkê we. Belê. Hemû katêkê tu seretaş azadbûnî Kerkûkî Kurdan li toş pîroz bê ke bêguman emro ye. Belê. پیرۆزبایی تەبعەن جەژنی کورد لە هەموو تاکی کورد دەکەم لە هەر کون و قۆژنێکی دنیادا بن. زۆر سپاس. و دروستبوونی دەوڵەتی کوردی یعنی خەونی پێوە ئەبینین ئەوەنا ئەوەنا ئاواتمانە خەونی پێوە بینین کە ڕۆژێک ببینین پێش ئەوەی بمرین ببینین کە دەوڵەتێکی کوردیمان هەیە ئاڵامان هەیە بەڵام من بڕوا ناکەم لەسەر دەستی ئەم دوو حیزبە دەوڵەتی کوردی دروست بێ هەتاکو بۆنەکان بکرێن بە حیزبی هەتاکو ئاڵای زەرد و سەوز هەڵبکرێن من بە هیچ شێ بڕوا ناکەم دەوڵەتی کوردی لەسەر دەستی ئەمانە دروست بێت چونکە ئەمانە حیزبایەتی ئەکەن کوردایەتی ناکەن دوای ئەوە بە نیسبەت وتت بەهاری کوردی ڕاستە بەهاری کوردی لە 1991 بەهاری کوردی کورد ڕاپەڕی بەڵام بەهاری کوردی دزرا بەهاری کوردی بەرومەکەی خورا لەلایەنی ئەم دوو حیزبەوە بەهاری کوردی ڕۆیشت ئێستا پێویستیمان بەهارێکی کەیە بەڵام ئێستا هەلومەرجەکە لەبار نییە یعنی ئێمە هەمومان ئەزانین ئەگە هەلومەرج لەبار بێ وەیلا میلەت قبوڵی ناکات بەیانی ڕائەپەڕێت بەڵام ئێمە مەجالمان داوە بەمانە تاکو بزانین تا کەی یعنی ڕێگەی ڕاستی خۆیان ئەگرن و واز لە حیزبایەتی و لە شەڕە پەڕۆ دێنن. بەڵێ باوکی میلان سوپاس پەیوەندیەکەشت. سیروان لە ڕانیە، کاک سیروان فەرموو. ئەم کاتتان باش. هەموو کاتێکت. پیرۆزبایی جەژنی نەورۆزتان لێ ئەکەم. زۆر سوپاس لە خۆشت پیرۆز. پیرۆزبایی لە یەکەیەکەی کارمەندانی ئێن ئاڕ تی ئەکەم. زۆر سوپاس. بەڕاستی تەوەرەکەتان جوانە جێگای شانازیە. ئەمن وەکو هاوڵاتیەک وەکو حیزبیەک نا وەکو هاوڵاتیەک قسە ئەکەم. ڕەخنەم لەو سەرکردانەی حیزبەکانە بە تایبەتی نۆشێروان مستەفا. نۆشێروان مستەفا کاکە با جارێ ناو ماڵی کورد ڕێک خات، با جارێ لەگەڵ هاوپەیمانەکانی، لەگەڵ ئیسلامیەکان، لەگەڵ دەسەڵات دابنیشن و کۆک بن، ئینجا بێت داوای دەوڵەتی کوردی بکا. بەڕاستی یەعنی ئەوە جێگەی سەرسوڕمانە سەرکردەیەکی وەکو نۆشێروان مستەفا دێتە سەر شاشە داوای دەوڵەتی کوردی ئەکا. کاکە گیان جارێ تۆ ناو ماڵی خۆت ڕێک خە، جارێ تۆ تەبا و ڕەبابە، ئینجا داوای دەوڵەتی کوردی بکە، بەڕاستی لەو هەلومەرجەدا، لەو هەلومەرجە نەخوازراوەی ناو کوردستاندا، دەوڵەتی کوردی بە پێویستی ئەزانم، پێویستە کورد ناو ماڵی خۆی یەک بکاتەوە، پارتی و یەکێتی لە گەندەڵیەکانیان واز بێنن، ئۆپۆزسیۆن بە هەمان شێوە، کاکە ئەوان ئەڵێن بۆنەکان بە حیزبی کراون ئەی بۆ خۆپیشاندانەکانی بەر دەرگای سەرا بە حیزبی نەکران خۆیان تەداخولی خۆپیشاندانەکانیان نەکرد کە کە میللەت داوای مافی خۆی کرد لە دەسەڵات داوای ئەوەیە کرد کە گەندەڵیەکە نەمێنێ بۆیە من زۆر زۆر سپاستان ئەکەم و سپاس کاک کاک سیروان سپاس بۆ سەرنجی بەرێزیشت داریان لە هەولێرەوە کاک داریان فەرموو. زۆر سپاس. نەورۆز تەوەرێکی زۆر جوانتان هەڵبژاردووە نەورۆز پیرۆز دەکەم لە چوار پارچەی کوردستان. بەڵێ. بەڵێ سەبارەت بە منش لەگەڵ ئەو ڕای کاک سیروانیمە من دەستخۆشی لە کاک نەشوێران مستەفا دەکەم دەوڵەتی کوردی کە دەڵی دەوڵەتی کوردی تەنها لەسەر زمان خۆشە بەڵام کە دەوڵەتی کوردی زۆری مایە کە ئێستا کورد ببتە دەوڵەت چونکە لە زۆر لایەنی شت کورد ینی بەڵێ کاک داریان بەڵێ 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 فەرمو فەرمو قسەکانی خۆی تەواوکە کاک ڕێبین لە شاری سلێمانی کاک ڕێبین فەرموو. ئەم کاتۆ باش بەڕێزم. هەموو کاتێکت. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەر چوار پارچەی کوردستان ئەکەم هیوادارم ساڵێکی پڕخێر و خۆشی بێت بۆ هەموو کورد و سەبارەت بە تەوەرەکەشتان بەڕاستی ئەمە حکومەتی کوردیمان نییە لەبەرەوەی کە حکومەت وەکو دایک و باوک وایە بەڵام بەداخەوە بۆ ئێمە وەکو باوەژن یاکو باوە پیارەیەک وایە لەبەرەوەی هیچ پلانێکیان نییە بۆ گەنج بۆ هیچ کەسێک وەک گەنج بێت یان فەقیر حاڵ بیان هەست کەسێک بێت هیچیان نییە بۆ بەڕاستێر بۆ خۆیان ئەژین وەکو دوو کۆمپانیا و هیچی تر. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش. ئەنوار لە کەلارەوە، کاک ئەنوار لەسەر تەوەری ئێمە دیدە جیاوازەکان بۆ دروستبوونی دەوڵەتی کوردی پێت وایە ئەم ئەم دیدانە کامیان بە دلی تۆیە؟ کامیان پێت وایە مەنتقیە؟ کاک ئەنوەر. سڵاو کاکە. سڵاو سەرچاو فەرموو. باشم دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. گەلێک سوپاس. بەڕێزی زۆر سوپاس ببورە پیرۆزبایی لێ ناکەم چونکە من نەورۆز بە جەژن نازانم. بۆ لە چ ڕوویەکەوە؟ چونکە ئیسلام دوو جەژنی هەیە جەژنی قوربان و جەژنی ڕەمەزان ئەمە لە ئیسلاما نییە. بەڵام ئەمە جەژنێکی نەتەوەییە. جەژنی نەتەوەیی ئەبێ بڵێن ڕۆژێکی نەتەوەیی ئەبێ بڵێن شتێکی بەڵام کاک کاک ئەنوەر هەموو لە هەموو دنیا حتا هەموو وڵاتە عەرەبیەکان ئەوانیش ڕۆژی ڕۆژی نەتەوەییان هەیە ڕۆژی ئیستیقراریان هەیە ئیستیقراری سەربەخۆیی وڵاتەکەیان هەیە هەموو کەسێک بێجگە لە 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 بوونەیە بوونە ئاینیەکان کە ئەو بوونێکی گشتیە بۆ هەموو پەیڕەوانی ئەم دینە بەڵام بوونی نەتەوەیی نیشتیمانی تایبەت هەیە ئەمەش هەیە ئەمە لە هەموو شوێنێکا هەیە. تۆ ئەڵێ ڕۆژی نەتەوەیی یا با بڵێن هەر چیەک تۆ باسی بکەی بەڵام ئەمە جەژن نیە خەڵکی پیرۆزباییەکە خەڵکی وەکو جەژنی دانێ ئێمە ئێمە لە جەژنی ڕەمەزان و قوربانە حکومەت بۆ ئەم کارە ناکە کە کە بە شەقامەکان ناڕازێنێتەوە بەو شێوەیە یا سێ ڕۆژ عوتڵە دا نانی هەنێک شتی کردووە بۆ لە جەژنەکانە نایکا بۆ هەفتەیە پێش جەژنی نەورۆز خۆی ئامادە ئەکا و هاو هەموو مەسروف و شتە ئەکا لەمە بۆ ئای نایکاتە جەژنی قوربان و جەژنی ڕەمەزان و بۆ بۆچی دوێنێ شانزەی سێ کە یادی ئەنفال کیمیابارانی هەڵەبجە بوو ئیمڕۆ 20 سێیە. کە سەیری کە حەفلەی وەکو تا کە هیچ نەبووە لە دنیا کە وەکو تا ئێمە ئەگەر تۆ باسی تەعزیەش بکەی تەعزیە سێ ڕۆژە بەخۆ دوای تەعزیەکە وەکو تا هەڵپەڕکێ دروست بووە لە لێرەدا. بەڵێ کاک ئەنوەر سوپاس بۆ سەرنجی تۆش بێگومان بینەران ئەمە مینبەری ئێوەیە ئیتر هەمووتان ئەتوانن پەیوەندی بکەن و هەر ڕایەتان هەبێ هەر سەرنجێکتان هەبێ لەسەر تەوەرەکە قسەی خۆتان بکەن لە خزمەتتانداین فازیل لە شاری سلێمانی با بزانین سەرنجی کاک فازل چییە؟ ئێوارتان باش. باشتر بۆ بەڕێزت. زۆر سوپاس جەژنی نەورۆز و ساڵی نوێی کوردی لە ئێوە و لە هەموو کوردێک لە هەر شوێنێک بێ پیرۆز دەکەم. سوپاس. هیوای ڕۆژێکی ئازادی بۆ هەر سێ پارچەکەی تری کوردستان، کوردستانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا و باکوور دەخوازم. بە نسبەت تەوەرەکەی ئەمڕۆتانەوە بەڕاستی هەلومەرجی ئەقلیمی نێودەوڵەتی ئەو بوارەمان پێ نادات ئێستا. ئەمە خەونی هەموو کوردێکە، من خەوی پێوە بینم کە کە ڕۆژێک لە ڕۆژان دەوڵەتی کوردی دروست ببێت، سەرەتا ئەبێ ئێمە دۆست بۆ خۆمان دروست کەین، ناوماڵی خۆمان پێش هەموو بەڵام شتێک کاک ئەبێ فازل ناوماڵی پێت خۆمان وایە ڕێک پێت وایە ئێمە کورد کورد چاوەرێی وڵاتانی دەوروبەر کە هەموو ئەو وڵاتانە کە کوردستانیان داگیر کردووە چاوەرێ ئەو وڵاتانە ڕەوشەکە بکەین بۆ ئەوی وڵاتی دوای کە ئەوان ئەوان ڕەوشەکە ڕەخساند ئەوسا باسی سەربەخۆی کوردستان بکەن یان پێویستە لە ناوخۆی کوردستاندا هێزە سیاسیەکان لایەنە سیاسیەکان هەمووی پێکەوە کۆک بن لەسەر ستڕاتیجێکی هاوبەش تاکی کورد لە ڕووی ئیرادەوە ئامادە بکەن بۆ ئەوەی کە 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 ئەمە ببێتە پرسێکی حەتمی. بەڵێ بەڵێ کاک خۆی بەڕاستی ئەبێ ناوماڵی کورد واز لە حیزبایەتی بێنین واز لە حیزبایەتی بێنین لە دەرەوەی حیزب هەموومان کۆببینەوە لە ژێر چەتێکا ئەو چەتە چەتری کوردایەتی بێت چەتری حیزبایەتی نەبێت ئەو کاتە ئەو کاتە ئەتوانین بە هەموومان پشتیوانێک دروست کەین پشتیوانێکی نێودەوڵەتی و ئەو کاتە ئیشەڵا چرای ئازادیمان هەڵبێت ئیعلانی دەوڵەتی کوردی بکەین و تەمەناکەم ئیشەڵا بەم زوانە ئیعلانی دەوڵەتی کوردی بکرێ و جارێک تریش جەژنی نەورۆز و سەڵی سەری ساڵی نوێی کوردیتان پیرۆز بێ لە هەموو کوردێک تەمەنای ڕۆژێکی نوێ بۆ هەموو کوردان دەخوازم. بەڵێ گەلێک سوپاس تەماشەوانێ نێژا لە پشتی ناوبرێکی کورت لە سەر هەمان تەوەر دێ بهەڤ ڕابین. دوبارە سڵاو بەڕێزان لەسەر توری کومەلاتی شاد عەزیز ئەڵێ بە پێی وتەکانی کاک نەوشیروان بێت ڕاناگەیەنرێت بۆ بۆ مەرجی لە نەورۆز ڕابگەیەنرێت هەر کات گونجاو هەر کات گونجا ڕابگەیەنرێت بەس حەتا لە ناوخۆمان دژی یەک بین دەوڵەتی کوردی بوونی نابێت. خورشید لە باژارێ دووکێ دیەلمە کاک خورشید کەرم کە. ئێوار باش. باشتر بوتە. ئەڤرکە ئەس وەکو کوردەک. بەڵێ. هیڤی و ئومێدز من ئەون کو ت ڕۆژەکا وەکی ئەڤرکە دا دەولەتا کوردی بێتە ڕاگەهاندن. ئەڤە هیڤی و ئومێدا هەر کوردەکیە. بێگومان. بەلێ. و جێ دڵخۆشیە مە ئەڤرکە من بەرێ خود دەینێ خەلکێ مە هەمی چین و توێژە پێک ڤە بێ حزباتی خەلکی بەرێ خود دەتە ڤێ نەڤرۆزێ کەسێک ژی خورتیێ لێ ناکەتن بژیتن وەرنە نەڤرۆزێ هەر کەسێک ماڵە خو ئەڤرکێ رێکا خود گریتن بەرێ خود دەتە ئەو عەردێ قەرەباڵغ ڤێ چیل دیکە ئەڤە جێ جێ دڵخۆشیە مە هەمی کوردانە. بەڵێ هاوژین لە شاری سلێمانی کاک هاوژین فەرموو. کاک هاوژین کاکە چۆنی؟ سەرچاوم. ئەم کاتە جوان بە قوربان. هەموو کاتێکت. پێشەکی پیرۆزبایی لە چوار پارچەی کوردستان ئەکەم. سپاس. بە تایبەتی شاری بانە. وەڵی. بەڵێ. ئەلو. بەڵێ کاک هاوژین قسە بکە جێم لێتە. کاک هاوژین قسە بکە جێمان لێتە. ئەلو. بەلێ بەلێ قسە بکە قسە بکە. دیارە دەنگ لە لای کاک هاوژین باش نییە دەنگی ئێمە باش ناگاتێ داوای لێبوورینە کەین هیوادارین دووبارە پەیوەندی بکاتەوە شۆڕش راو لێرەوە کاک شۆڕش فەرموو. دەمتە باش برام. هەموو دەمێنتە باشتر بن. سەلامەت بی نەورۆزتان لێ پیرۆز بی وەکو ڕۆژی نەتەوەیی کورد. بەلێ سپاس. هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین بەڕاستی بە جلوبەرگەکانتانەوە بە کەناڵەکەتان جوانتر کردووە هیوادارم ئەو ڕۆژە بێتە هۆی ئەوەی کەوا دەوڵەتی کوردی ڕابگەندرێت و هەروە بێتە هۆی ئاشتی و تەبایی نێوان حزبە سیاسەکان و. خزمەتگوزاری و چاکسازی گەورەتر لە هەرێمی کوردستان. بەڵام ئەوەی زۆر شتێکی نامۆیە دەبیندرێ لە هەموو زیاتر لە نەحیەکان لە دەرەوەی شار ئەوەیە کە ئاگر بە تایە دەکرێتەوە، سوتاندنی تایە بەڕاستی ئەوە ژینگە پیس دەکات و دەبێتە هۆی نەخۆشی زیاتر وەکو ئێستا ڕێژەی نەخۆشی شێرپەنجە زیاد بووە و ئەوەش هۆیەکە لە هۆیەکان بۆی خۆش شێرپەنجە زیاد بێت. بەڵێ کاک شۆڕش سپاس پەیوەندەکەت. باوکی باوکی ڤینوار لە شاری سلێمانی باوکی ڤینوار فەرموو. ئەم کاتە وار بەڕێز. هەموو کاتێکتن. چۆنی قوربان باشی؟ باشم گەلێک سوپاس. بەڕێز گیان لەسەر ئەو برادەرەی کە لە ڕانیەوە قسەی کرد گوایە باسی ئەو وتانەی بەڕێز کاک نەوشیروانی کرد. ئەو بەڕێزە پێم باشە دەستنوێژ بگرێت جا ناوی کاک نەوشیروان بێنێ چونکە ئەو پیاوە خۆتان ئەزانن ئەو قسانەی کە کردوێتی پێم وایە ئەم کاتە ئێستا کاتی ئەوە نییە کە دەوڵەتی کوردی ڕابگەیەنرێ ئەگەر تۆزێ بە وردی گوێ لەو لەو بەڕێزە بگرێ ئەزانێ و بەڕێزە وتوێتی چی یانی با نەبێ بە مەزایدەی کوردی و ئەمەش بێ بە بۆنەکان بە پێوان فرۆشنەوە. بەڵێ باوکی ڤینوار سوپاس بو سەرنجی تۆش عەبدولغەنی لە باژارێ دهۆکێت گەلمەیە کاک عەبدولغەنی کەرەم کە. ئێوار باش کاک کار. باشتر بو تە. ئەز نەوروزێ لە پیروز دکەم و هەمی کوردا لە هەر چوار پارچە. گەلێک سوپاس. کەکە هەکار بەرین کە هەڤاڵێک بەحسێ هەوا کرد کەناڵێ هەوا و بۆچی هن احتفالا نەکەن و ئان بۆچی هن ئاهەنگە نەگرن یا شون و نیکردنا نەوروزێ نەب ئاهەنگە یا نەب دەهۆڵ و زرنایە ڕاستە ئەو ژی بەشەکە بەس نەوروز ئەم هەمی زانین ڕوژەکە نیە کوردایە و سەرێ ساڵەکە نیە کوردایە دەبێت ئەم هەمی ئاڵا هەمی ڕەخاوە وێ ڕوژێ ساغ بکەینەوە نەتنێ احتفاڵە داواتا و ئەوێ دیە بەلکی ببیتە ڕوژەکە وەسا کو کارتێکردنێ سەر هەموو لایەنی ژیانی بکەێت یعنی لایەنی ئابووری لایەنی جڤاکی دەبێت دەبێت وەسا بێت دەما ڕوژە دەما نەوروز تێت ببیتە یعنی پروژە هەبن مەسەلەن یان هەک احتفال هاتە کردن وان احتفالا هەندە تشتێت یەت ڕێک و پێک بن کو مسابقە بێنەڤە کردن یعنی گەلەک چیش بێنە کردن ئەڤە ئەڤە وەک بەرسڤ بووی ئەما نەوروز و دەولەتە کوردی کەکێ هەکار یاشمە ڤە چ ئەویدی بوو نینە یعنی نە ئەگەر ئێمە کو مە گەلەک ئەگەر هەنە بوو دەولەت بوونا کوردی ئەگەرێ تەرم هەرە مەزن ژی ئەڤەنە یەت دەور یعنی ئەگەرش دەرڤەنە نەکو ئەگەرێ داخلینە بەس بلا نەوروز ببیتە کە چاوە ڕووژەکە نییە بوو کوردە ساڵەکە نییە بوو کوردە بلا ببیتە ڕووژەکە وەسا ئەگەر مە ببێت ئەم نەوروزێ ڕاست ساخ کەینەڤە کو ڕووژە مە کوردەیە بلا ببیتە ڕووژەکە وەسا دەروونێ مە نەفسێ مە هەمیان نیبیتەڤە بەرامبەر ئێک ئەم وەک کورد کورد بەرامبەری کوردی هەرژ بەرپرسە بگرە تا گەهیتە کەسانێت وەکی مە ئەم دەروونێت خە سافی بکەین و نی بکەینەڤە و دەست خە بکەینە گەل ئێک دا دەولەت بوونا کوردی نێزیکتر لێ بێیت و ئەم نەکەینە ئەم نەکەینە نەکەینە مناسبە وەسا یان هەرکەفتنە وەسا کو بەس حزبێ بە بێتە گرێدان بیان لایەنەکی بە چونکی نەوروز نەیا بەلێ کاک عەبدولغەنی گەلێک سوپاس بۆ سەرنجێن تەژی کێ ئێوار باش کاروان لە شاری سلێمانی کاک کاروان فەرموو. ئەم کاتەو باش. هەموو کاتێکت. ئەگەر ڕێم بەی لە کەناڵەکەی ئێن ئار تی گوڵ و دڵەوە پیرۆزباییەک بنێرم. بە تاکید فەرموو. پیرۆزبایی لە کەناڵی ئەوەکەم بە تایبەتی کەی ئێن ئێن بە تایبەتی کاک نەوشیروانی خۆشەویست ئەوە وەک بۆچوونی خۆم. بێگومان تۆ شازادی بۆچوونی خۆت چۆن دەرەبڕی فەرموو. هەر ئەو پەیامەم هەبوو داوا لە بەڕێز کاک نەوشیروان ئەکەم من وەک پێشمەرگەیەک قسە دەکەم کە داوا لە پەرلەمانتارەکانی بکە هەتا توان وەک کەناڵی ئێن ئار تی کەی ئێن ئێن دیفاع لە پێشمەرگە بکەن هەموومان کرێچی و داما و ئەترێرە و پەیامە هەبووم چاوی کاک نەوشیروان ماچەکەم چاوی ئێوە ماچەکەم. بەڵێ کاک کاروان سەرنجی تۆش گەیشت بەڕێزان پێمان باشە هەموو بۆچونە جیاوازەکان لێرە کۆ بنەوە و سەرنجی خۆیان نیشان بدەن محەممەد لە شاری سلێمانی کاک محەممەد فەرموو. ئەم کاتتان باش کاکە گیان. هەموو کاتێکت. پیرۆزبایی سەری ساڵی نوێ لە جەنابتان و لە کوردان دەکەم لە هەر چوار پارچەی کوردستان. هیوادارم نەورۆزی ئەمساڵ ڕۆژی نوێ بوونەوە بێ، ڕۆژی نوێ بوونەوە نەک هەر بە مەعنای کەلیمە کە سەری ساڵ هەڵپەڕکێ بکەین، ڕۆژی نوێ نوێ بوونەوەی دڵەکان بێ، چونکو ئێمە 20 ساڵە نەورۆز دەکەین و چاوەڕێین کە ڕۆژی نەورۆز ببێتە ڕۆژی نوێ بوونەوە بۆ هەموو هەژاران و کرێچیان لە کوردستان، بەڵام بەداخەوە کە نەورۆز نابێتە ڕۆژی نوێ بوونەوە، بەڵکو دەبێتە ڕۆژی دڵتەنگی بۆیان. ئێمە ئەگەر سەرنج بەین، من لەم ڕۆژانە چوومە بەشی کرێنشینان لە سلێمانی کە زیاتر لە 18,000 کەس بەس لەناو شاری سلێمانیە فۆرمی کرێچێتی پڕکردۆتەوە و ئێستەش فۆرم نەماوە فۆرم پڕکەنەوە، ئەوەندە کرێچی زۆرە. جا ئەمە چ نوێبوونەوەیەکە؟ ئەمانە نایەڵن نوێبوونەوە ڕووبدا لەناو لەناو کوردستانی ئێمە، بەڵکو نوێبوونەوەیان قۆستۆتەوە بۆ قۆرخکردنی دۆنم و بینای بەرز و خواردنی پارە و فرۆشتنی نەوت بە قاچاخ بەڕاستی هیوادارم کە ڕۆژێکی نوێ بێتە پێشەوە گەلەکەمان بتوانێ بگا بە عەدالەتی خۆی دەوڵەتی کوردی دروست بێ چونکو ئێستا ئێمە حکومەتی کوردیمان هەیە بەس دەوڵەتی کوردیمان نییە حکومەتی کوردی لە هەموو شوێ حکومەت لە هەموو شوێنێکی دنیا یەعنی شوان بۆ گەلەکەی خۆی بەڵام بەداخەوە حکومەت لە ناو ئێمە بووە بە گورگ کرێچیەکان و هەژارەکان ئەخوا. جا هیوادارم ساڵی ئەمساڵ نەورۆزی ئەمساڵمان سەری ساڵی ئەمساڵمان ساڵی نوێبوونەوە بێ هەم لە عەقڵیەت و هەم لە دەسەڵات و حوکم لە کوردستانا و دووبارە جەژنی سەری ساڵ لە ئێوە و لە هەموو کوردان پیرۆز دەکەم. بەناوی خۆمانەوە سوپاس دەکەین جەژنی تۆش پیرۆز بێ سەعدی لە هەولێرەوە کاک سەعدی فەرموو. ئێوار باش. باشتر. کاکە کات دەستخۆشی بەرنامەکە لێ دەکەم. زۆر سوپاس. کاکە کار یەک پێشنیارم هەیە بۆ ئێن ئاڕ تی. لە خزمەتداین. کاک سەعدی تۆ پێشنیارت هەبوو بۆ تەلەفۆنەکەت داخراوە زۆرم پێ خۆش بوو پێشنیاری خۆت بڵێ هەر چونێک بێ هیوادارم دووبارە پەیوەندی بکەیتەوە حسێن لە خانەقین کاک حسێن کەرم کە. ئەلو گوێم لێتە؟ بەڵێ کاک حسێن فەرموو منیش گوێم لێتە. ئەم کاتەتان باش. هەموو کاتێکت. جەژنتان پیرۆز بێ بەتایبەت کەناڵی ئێن ئار تی. زۆر سوپاس بە ناوی کەناڵی ئێن ئار تیەوە جەژنی تۆش پیرۆز بێ. هەموو کورد و کوردستانیش. بەڵێ. من یەک یەک پرسیارم هەیە فەقەت با لە کاتتان نەبەم. بەڵێ. پێش هەفتەیەک سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بڕیاری دا مانگی نەورۆز لە 14 و 15 و 16 و 17 هەموو مووچەی فەرمانبەرانی سەر بە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان سەرف بکرێت، فەقەت وەزارەتی پێشمەرگە سەرف نەکرا، ئەوە من ئێستا لە ماڵەوەم نەچوومە بۆ شایی، نەچوومە هەڵپەڕم، جلی کوردیشم نەکڕیوە، بۆچی مووچەی ئێمە سەرف نەکرا؟ ئایا ئێمە وەزارەتی پێشمەرگەین سەر بە حکوومەتی هەرێمی کوردستانین؟ سپاس بۆ جەنابتان، دووبارە جەژنتان پیرۆز. بەڵێ کاک حسێن، وەکو پێشمەرگە لە خانەقین هیوادارین سەرنجی تۆی گەشتبێ. خالد لە باژارێ دهۆکێ کاک خالد کەرم کە. کاکە کار جەژنە نەڤرۆژێ لە تە پیرۆز بیت. لە تەژی پیرۆز بیت. لە دهۆکێ چاوا ئیرۆ نەورۆز پرێڤە چیت گەلو؟ باجەڕێ دهۆکێ ژی وەکی هەر باجەرەکێ دیێ کوردستانێ ب خەملەکا جوان و پێشوازیەکا جوان پێشوازیا نەورۆزێ یا کری و دهۆک ژی دێ دیار کرد کو وەکی شارێ ئامەدێ ب ملیونەها کورد ئازادی و سەربەخۆبوونێ دخوازن و داخوازا دەولەتبوونا کوردا دکەن. من دڤێ د ڕێکا کەناڵێ وە جژنا نەورۆزێ لە هەر کوردەکێ هەر چار پارچەێن کوردستانێ پیرۆز بکم و ژ ژ هەر کوردەکێ دلسۆز بخوازم پشتەڤان بن بۆ گەلێ ئامەدێ و هەر چار پارچەێن کوردستانێ بۆ بەرخودانا کوردان دا دەولەتا کوردی بێتە ڕاگهاندن بە ئانەهیا خودێ لە هەر چار پارچەێن کوردستانێ. بەلێ کاک خالد سپاست. بەلێ بینەران لێ ئیساڵ لە باژارێ ئامەدێ وەکۆ بەدەپێ و ئالیێن کوردان خwe بەرەڤ کرد بۆ هەژدەی مەهێ نەورۆز بێت گێران لێ حکوومەتا تورکیا دی ئیساڵ دا ئاستەنگی دروست کرن ئەوان بریار دا بەس لە 21 مانگێ بە لێ گەلێ ئامەدێ بە سەدهەزاران کەس گەشتنە قادا نەورۆزێ و نەورۆز پیرۆز کرن سەرەڕای گرتن سەرەڕای هێزێن گەلێکێن ئەولەکاریێ لێ گەلێ ئامەدێ پێتری ملیۆنەکێ هەژدەی مەهێ نەورەزا ئیساڵ پیرۆز کرن. فریشتە لە شاری سلێمانی فریشتە خان فەرموو. جەژنی نەورۆزت پیرۆز بێ. زۆر سوپاس هی تۆش پیرۆز بێ. جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد پیرۆز بێت و لە بەتایبەتی شاری سلێمانی. بەڵێ. بەڕێزان کاک مەسعود بەرزانی و مام جەلال تاڵەبانی. خەونی حکومەتی کوردی ئەمە خەونی هەموو میللەتی کوردی دڵسۆزە. ان شاء اللە لەسەر دەستی ئەم دوو حزبە سەرەکیە دەوڵەتی کوردی دروست ئەبێ. پارتی و یەکێتی بە پشتیوانی خوا چونکە سەت ساڵە کورد هەوڵەیات 50 ساڵە هی ئەم دوو حیزبە سەرەکیەیە ان شاء اللە هەر لەسەر دەستی ئەمانیش حکومەتی کوردی دروستە بێ. بەڵێ وای سەرکەوتنتان بۆ ئەخوازم زۆر سپاس فریشتە خان. جەژنی نەورۆز لە هەموو لایەکتان پیرۆز بێ هیوا. زۆر سپاس هیوادارین ان شاء اللە فریشتە خان ئەو هیوایە کە بە دلێکی قۆڵەوە و ئەو بە حەزرەتێکی زۆرەوە کێ بێتە دی دیدار لە ئاکرێ کاک دیدارە کەرم کە. ئەلۆ ئێوار باش. باشتر بوتە. چۆنن باشن بەڕێزان؟ ئەم باشین سوپاس کەین کەرم کە. جەژنا نەورۆزی پێشەکی هەر چوار پارچەن کوردستان ئێز پیرۆز بکەم. بەلێ. تایبەت ئەل کەناڵە ئێن ئاڕ تی هێڤیا سەرکەفتنێ بۆ وێن بەڕێز بخوازم. گەلێک سوپاس. برایەژا من لێ سەر بابەتێ نەورۆزێ دیار کەم کو هێڤیدارم کورد هەمی ئێک ئێک بگرن یەعنی نەبێژن ئەوە سلێمانی گەل هەولێرێ دهۆکێ جدا یان ئامەد و قامشلۆ مەهاباد گەل کوردستانا باشوور جدا هێڤیدارم خر ببیتە ئێک دەنگ و ئێک دەنگ ڕابن چونکی دژمنێ مە بەس یەک تشتێ زانیت کورد تنێ نەک ئامەد یان قامشلۆ یان هەولێر یان مەهاباد و من ڤێ تشتەکی بگەینمە هەر سێ سەرۆکاتیەت هەرێمێ وەک هەرێم و حکومەت و پەرلەمان هێڤیدارم ئەگەر وان بڤێت کورد سەر کەڤیت و ڕۆژێ بێت خەونە مە بێتە دی کو ئەم ببینە دەولەت بلا پشتا خو نەکەنە پێشمەرگەی پێشمەرگە تشتەکی ئەساسیە ناف ملەتی کوردا هەر پێشمەرگە دشێ دیفاع ملەتی کورد کەت و پێشمەرگە ناوی پێشمەرگە ئەم دێ بەرەف دەولەت بوونێ ژوە بەڵێ کاک دیدار بێگومان بێگومان هەر نەتەوەیەکێ بخوازێ سەر بکەوێ پێویستی بە هێزێکێ توکمە هەیە. مەریوان لە شاری سلێمانی کاک مەریوان فەرموو. کاک مەریوان. ئەم کاتت باش. هەموو کاتێکت. پیرۆزبایی جەژنی نەورۆز لە کەناڵە بەڕێزەکەتان. زۆر سوپاس. لە هەموو کارمەندانی ئێن ئاڕ تی بەڕێز. بە ناوی هەمووانەوە زۆر سوپاس جەژنی تۆش پیرۆز بێ. ئەو پەیامەم هەبوو حەزم کرد ئەو پیرۆزبایە ئاڕاستەی کەناڵە جوانەکەتان بکەم. گەلێک سوپاس لە تۆش بە ناوی هەمووان ستاڤی ئێن ئاڕ تی جەژنی تۆش پیرۆز بێ کاک مەریوان. زۆر مەمنونم بەس ئەو پەیامەم هەبوو حەزم کرد بە بەڕێزتانی بگەیەنم. زۆر زۆر سوپاس خۆشحاڵ بووین. یوسف لە چەمچەماڵەوە کاک یوسف فەرموو. ئەلو. بەلێ. ئەم کاتە باش بەڕێز. هەموو کاتێکت. دەستخۆشی لە بەرنامەکە دەکەم. زۆر سوپاس. پیرۆزبایی لە هەموو کوردێکی بەشەرەف لە هەر چوار پارچەی کوردستان دەکەم. سەرەتا ئەمەوێ پشتیوانی لە قسەکانی بەڕێز نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزووتنەوەی گۆڕان دەکەم. پێم وایە قسەکانی نەوشیروان مستەفا هەمووی لە جێگای خۆیەتی. ئەگەر ئەو شتانەی کاک نەوشیروان مستەفا باسی کرد جێبەجێی نەکات یاخود ناوچە دابڕێنراوەکان نەگەڕێتەوە سەر کوردستان، پێم وانییە دەوڵەتی کوردی بتوانین ڕایبگەیەنین و ببەین بەڕێوە. لەبەرئەوە پێم وایە ئەو شتانەی کە نەوشیروان مستەفا کەوا لە پاکێجەکانا باسی کردووە یاخۆ بڵێن ئیمڕۆ خستیە ڕوو پێم وایە هەمووی لە جێگای خۆیەتی و دەست خۆشی لێ ئەکەم بەڕاستی بەڕاستی ئەو قسە تاکو یانی من وەکو خۆم تاکێکی کورد هەتا گەر نەوشیروان مستەفا ئەو خەڵانەی نەخستە ڕوو یانی هیچ ئاگای بۆم دەرکەوت کە دەوڵەتی کوردی پێویستی بە چیە پێویستی بە پێویستی بە یەک ئاسایش هەیە پێویستی بە هێزی پێشمەرگە هەیە پێویستی بەوەی هەیە کەوا کورد بەڵێ کاک یوسف کاک یوسف سەرنجی تو گەیشت دای لە بوری نەکەین کاتمان زۆر زۆر کەم ماوە با ئاودێریش دەرفەتیا بێ کاک ئاودێر لە قەڵادزێ فەرموو کاک ئاودێر کاک ئاودێرە کە تۆ گوێت لە دەنگی منە کەرم ئەم کاتتان باش هەموو کاتێکت جەژنی نەورۆز پیرۆز دەکەم هەر کوردی هەر چوار پارچەی کوردستان و لە تۆی بەڕێزیش کە ئەم بەرنامە پێشکەش دەکەی هیوادارم ئەم جەژنە بێتە هۆی بەدیهێنانی حکومەتێکی کوردی تەکمیل یان سەربەخۆ و هیواداریشم بۆ ئەو بەڕێزانەی کە پەیوەندی دەکەن بۆ بەرنامەکەوە ئەو جەژنە پیرۆزە ئەو جەژنە نەتەوایەتیە یانی تێکەڵ نەکەن لەگەڵ سیاسەت چونکە ئەو بە هێندێ بەڕێز لە پێشتردا تەلەفۆنیان کرد و دووبارە جەژنە پیرۆزە لە هەموو میللەتی کورد دەکەم و بە تایبەتیش لە خەڵکی کوردستانی عێراق. زۆر سپاس کاک ئاودێر. بەلێ تەماشاوانێ نێژا دیارە حکوومەتی سەرنجێن جودا هەبن لەسەر چۆنیەتی دەوڵەت دروستبوونە دەوڵەتە کوردی بێگومان هەموو تاکێن کورد هەموو تاکێن کورد خەوناوانە ئانکۆ حەزاوانە حەزاوانە دەوڵەتە کوردی لە هەر چار پارچێن کوردستانێ هەبە ئاڵای کوردان لە نەتەوێن یەکگرتیە بە ئەف ئەف خەونا کوردان یە سەدان ساڵە ناتکە دی. ئەم ژی وەکو کوردێک هیویدارین ئەڤ خەونە کوردان دڤی سەردەمیدا بهێتە دان و بێگومان شەرتێ سەرەکیژی هەڤگرتن و ئوتفاقا کوردانە. بەلێ هەیا سبەهی د تەوەرەکی گەرمتردا د خزمەتە وەدا بم جاردن سەرساڵە کوردان جەژنا نەتەوەیە کوردان نەورۆز لە تەف ئالیەکی پیرۆز بە نەورۆزتان پیرۆز بێ هەر شاد بن. Thank you.